یەکێکی کە لەو بەڕێزانە لە تابعینە ئەمجار ناوی بوسری کوڕی سەعیدە. عەبدولمەلیکی کوڕی مەڕوان حاکمە بە زوڵمی خۆیەوە، وەلیدی کوڕی عەبدولمەلیک والی مەدینەیە. جاسوس هاتن بۆ لای وەلید وتیان وەڵا بوسری کوڕی سەعید دژی عەبدولمەلیکی کوڕی مەڕوان قسە ئەکا و ئاوا ئەم جاسوسیەی لەسەر ئەو پیاو ساڵحە کرد. وەلیدیش ناردی بە شوێن کابرای بوسریان هێنا، بوسری کوڕی سەعید. کە هاتە ژوورەوانەش عادەتیان وا یەکسەر شمشێروەشێنیان حازر کردبوو بۆی ملی بپەڕێن. کە هاتە ژوورەوە دوو جەلادی بینی، یەک بە قامچی یەک بە شمشێر، لەشێ ئەلەرزی. وتی تۆ قسەت کردووە، تۆ بەرامبەر بە ئێمە وا دوتووە، فڵان شتت وتووە، فڵان شتت وتووە. وتی من ئەو شتانەم نەوتوو. وتی ئاخرێ سەر لە ملت دەدەم. ئەفەرمێ بوسر سەری نزم کرد، سەری بۆ ئەرزەکە نزم کردەوە و دوایی سەری بەرز کردەوە وتی خوایە اللهم قد شهد بما قد علمت أني لم أقل. خوایە جەنابت ئاگەداری کە ئەم کابرایە شایەتیەکی لەسەر من داوە لەسەر شتێک کە من نەموتووە. فإن كنت صادقا فأرني به على ما قال. یا ڕەبی خوایە ئەگەر من ڕاستگۆم لەمەی کە ئەیڵێم، خوایە نیشانم دە کە شتێکی بەسەر دێنی. دەست بەجێ کابرا کەوت بە دەمیا، فێی لێ هات و ڕۆحی دەرچوو مرد. هەر لەبەر چاوی وەلیدی کوڕی عەبدولمەلیکا، لەبەر چاوی ئەو مەجلیسەیە، لەبەر چاوی قامچی وەشێن و جەلادەکانی ترا، دەست بەجێ کابرا ڕۆحی دەرچوو. ئەمە هەمووی پیاوچاکانی ئەو زەمانەن کە ئاوا دوعاکانیان گیرا بوو. دوعای یەکەمم بۆ باسکردن هی پێغەمبەرانە، دوای ئەو هی ئەو سەحابە بەڕێزانی وەکو سەعدی کوڕی ئەبی وەقاص، ئەمەش هی تابعینە، هی بوسری کوڕی سەعیدە.